ناکەن و جارێکی دیکە بێبەشکران لەو پرۆسەیە، بەڵام دووپاتێکەنەوە بەشداریکردنی هاونیشتیمانیانیان لە ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم گرنگی و تایبەتمەندی خۆی دەبێت. چاودێرێکی سیاسیش دەڵێت ململانەیەکی بەهێز بۆ بردنەوەی کورسەکانی ئەنجومەنی پارێزگاکان بەدیەکرێت، بۆیە بەشداریکردنی هاوڵاتیانی ئەو ناوچە دابڕێنراوانەی بەشداری پرۆسەکە ئەکەن ئەرکێکی نەتەوەیی و نیشتیمانیە. ئەوەش دەخاتە ڕوو گرنگی بەشداریکردنی دانیشتوانی ناوچە دابڕێنراوەکان پێناسەی کوردبوونی ئەو شارانە ئەکات و ئاماری بوونی کورد لەو ناوچانەش دووپات ئەکاتەوە. لەو ناوچانەی کە دابڕاون لە هەرێمی کوردستان یا بەزۆر لە کاندیوانە بە عێراقەوە و ململانەیەکی بەهێز لە نێوان بردنەوەی کورسی ئەنجومەنی پارێزگاکانە هەیە، و ئەوە ئەتوانم بڵێم هێزی ئێمە یا هێزی کوردی دەرەخا لە ئاستی بەشداری بردن و ژمارەکانمان بۆ ئەنجومەنی پارێزگاکان بۆ بردنەوەی چارەنووسی گەلەکی خۆت لە ڕێگای سندووقی دەنگدانەوە، لە ڕێگای ئینتیمای نیشتیمانیەوە، لە ڕێگای هەستکردن بە مەسئولیەتی بەرپرسیارەتی، و دیارە هەڵبژاردنیش لەو سنورانەیە کە پێناسەی ئێمە دەرەخا، پێناسەی کوردبوون و ژماری زۆربوونی ئێمە دەرەخا. بۆیە گرنگە کورد بە هەموو توانایەشەوە و هەموو فەردێشی کە تەمەنی یاسایی تاواکە پێویستە بۆ پەڕی هەستکردن بە بەرپرسیارەتی نیشتیمانی و نەتەوەیە بچێت بەشداری ئەو دەنگدانە بکە. لەگەڵ نزیکبوونەوەی وادەی هەڵبژاردن و دەستکردن بە بانگەشە لەو پارێزگانەی هەڵبژاردنی تێدا ئەنجامە درێت، لیستی هاوپەیمانی برایەتی و پێکەوەژان بە ژمارە 469 ڕاگەیەندرا. کەرکوشەکانیش ئاماژە بەوە دەکەن بەشداریکردنی هاوڵاتیان و دەنگدان بەو لیستە و پاشان بەدەستهێنانی زۆرینەی کورسەکان کوردستانی بوونی ئەو ناوچانە پشتڕاست دەکاتەوە. هەر بۆیە بە گرنگی ئەزانن ئەم هەلە لەدەست نەدرێت بە ڕەچاوکردنی ئەرکەنەتەوەی و نیشتیمانیەکان و بە دووسۆزانەوە بەشداری پرۆسەی هەڵبژاردنەکە بکەن. ئێمە وەکو مامۆستایان بەڕاستی پێمان خۆشە و داوا لە خەڵکی ناوچە دابڕێنراوەکان ئەکەین کە بەشداری هەڵبژاردن ئەکەن، بە دڵسۆزیەوە داوایان لێ ئەکەین بچنە سەر سندوقەکانی دەنگدان و هەوڵ بدەن ئەو کلێنە گەوری کە بۆ کەرکووک دروست بووە ئەوان تەعویزی ئەو کلێنە بکەنەوە و هەموو بەشداری هەڵبژاردن بکەن. ئێمە پشتیوانیان ئەکەین و داوایان لێ ئەکەین کە بەشداری سندوقەکانی هەڵبژاردن بکەن بۆ ئەوەی دەنجێکی باش بێن وەکو لیستی کوردستانی. ئەبێ کورد بە هەمان ڕوحیەتی جارانەوە بچێ، چونکە ئێستا شۆڕشی ئەمڕۆ شۆڕشی چەکنەماوە شۆڕشی دەنگە. ئەبێ هەموو کوردێک لە شوێنی خۆیەوە لە هەر شوێنێ بێ، ئەبێ بە هەموو ڕوحیەتی بچێت دەنگ بە دەنگی کورد زیاد کات. ئومێدی شمەیە کە کورد دەنگێکی باش دێنە دوای ئەو شتانەمان بینی کەوە نیەتی لایەنەکانی ترمان بینی بەرامبەر بە کورد لە فرسەتێکی بچووکە چۆن ئەیانەوێزە بەر بە کورد بگێنن. لە 20 نیسانی ئەم ساڵدا لە سەردەم پارێزگاکانی عێراق جگە لە هەرێمی کوردستان و پارێزگای کەرکووک هەڵبژاردن بەڕێوەچێت و لیستی برایەتی و پێکەوە ژانیش کە لە نۆ حزبی کوردستانی پێکدێن بە ژمارە 469 بەشداری پرۆسەکە ئەکەن و داوا لە هاوڵاتیانیش ئەکەن باپەرۆشەوە بەشداری دەنگدانەکە بکەن و جارێکی دیکە بیسەلمێننەوە کە ئەو ناوچانە بەبێ کورد و کوردستان نەبووە و ناشبێت. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. سەرۆکانی خۆپیشاندان لە چەند پارێزگایەکی عێراق بەردەوامیان هەیە و تا ئێستاش دوو وەزیری سەر بە لیستی عێراقیە دەستیان لە کار کێشاوەتەوە. بەوتەی چاودێرێکی سیاسیش کشانەوەیە وەزیرانە کاریگەری لەسەر حکومەتی عێراق دروست ناکات. ڕۆژنامەنووسێکی